کاتتان باش. ڕێژە و ژمارەی ئەو پێشێلکاریانەی کە بەرامبەر ڕۆژنامەنووسان کراون لە ڕاپۆرتی ژمارە 29 شەش مانگی یەکەمی ساڵی 2022 بەم شێوە بوو. کۆی حاڵەتەکان 22 حاڵەت بووە. کۆی ژمارەی ڕۆژنامەنووس و دەزگاکان کە پێشێلکاریان بەرامبەر کراوە 62 دانە. جۆرەکانی پێشێلکاریش بەم شێوە بوو. دەستگیرکردن دوو حاڵەت بووە، 10 ڕۆژنامەنووس دەستگیر کراوە. ڕێگەنەدان بە ڕووماڵ و جیاکاری لەگەڵ کەناڵەکانا هەشت حاڵەت بووە، 20 ڕۆژنامەنووس جیاکاری بەرامبەر کراوە و ڕێگەی لێگیراوە. شکاندنی کەلوپەلی ڕۆژنامەوانی و دەستبەسەراگرتنی سێ حاڵەت بووە، بەرامبەر بە نۆ ڕۆژنامەنووس ئەنجام دراوە. هێرش و سووکایەتی چوار حاڵەت بووە، بەرامبەر بە هەشت ڕۆژنامەنووس ئەنجام دراوە. هەڕەشە یەک حاڵەت بووە، بەرامبەر بە دوو ڕۆژنامەنووس. دەرکردن لە کار دوو حاڵەت بووە، 11 ڕۆژنامەنووس لە کار دەرکراون. داخستنی نووسینگە و کەناڵ یەک حاڵەت بووە، بەرامبەر بە یەک دەزگای ڕۆژنامەوانی. هێرشکردنە سەر کەناڵ و ڕاگرتنی کەناڵ یەک حاڵەت بووە، بەرامبەر بە دوو دەزگای ڕۆژنامەنووسی ئەنجام دراوە. کۆی گشتی 22 حاڵەت بووە بەرامبەر بە 62. پێشێلکارییەکان بەپێی پارێزگا. هەولێر نۆ حاڵەت، سلێمانی پێنج حاڵەت، دهۆک سێ حاڵەت، کەرکوک سێ حاڵەت، ڕۆژاوای کوردستان یەک حاڵەت. پێشێلکارییەکان بەپێی ڕەگەز. 58 لەو ڕۆژنامەنووسانەی پێشێلکارییان بەرامبەر کراوە لە ڕەگەزی نێرن، چواریان لە ڕەگەزی مێن. بە هیوای ساڵێکی ئارام.